دەمەوێت چەند زانیاریی گرنگ سەبارەت بە ونبوونی منداڵێک لە سنووری بناری قەندیل بۆ ئێوە و بۆ بینەران بخەمە ڕوو. بەپێی زانیارەکانی ئێمە منداڵێک بە ناوی یاد سەرباز لە سنووری بناری قەندیل ون بووە کە تەمەنی لە نێوان سێ بۆ چوار ساڵیدایە. بەپێی زانیارەکانی ئێمە ڕووداوەکە بەم شێوەیە بووە دوای ئەوەی خێزانەکە کە ماڵیان لە هەولێر بووە سەردانی زێدی خۆیان لە بناری قەندیل بە دیاریکراوی گوندی ئێنزێ کردووە لەپڕ لە منداڵەکەیان غافڵ دەبن کە لە منداڵەکەیان غافڵ دەبن منداڵەکە دەڕوا تاکو ئێستا منداڵەکە بێسەر و شوێنە نازانرێت منداڵەکە چی لێ هاتووە ون بووە کەسوکارەکانیان هەروەها هاوڵاتیانی سنووری بناری قەندیل بە دیاریکراویش هاوڵاتیانی گوندی ئێنزێ و هەروەها دەوروبەری بەدوای ئەو منداڵەدا دەگەڕێن کە وەکو پێشتر باسم کرد تەمەنی لە نێوان سێ بۆ چوار ساڵیدایە تاکو ئێستا بێسۆراغە ئەو منداڵە نازانرێت ئاخۆ چی لێ هاتووە و بێسەر و شوێنە هەمووان هیوای ئەوەی دەخوازن کە بە سەلامەتی بیدۆزنەوە ئێمە هەوڵماندا بەدواداچوون بۆ ئەم ڕووداوە بکەن بەڵام بەهۆی ئەوەی کە لە سنووری بناری قەندیلە لەژێر دەسەڵاتی هەواڵاندایە بۆیە نەمانتوانی سەردانی شوێنی ڕووداوەکە بکەین بەڵێ ئەمە زانیارەکان بوو کە باسم لێوە کرد سەبارەت بە ونبوونی ئەم منداڵە کە بە ناوی یاد سەربازە و تەمەنی لە نێوان سێ بۆ چوار ساڵیدایە تاکو ئێستا بێسۆراغە و بێسەر و شوێنە گەڕان بە دوایدا بەردەوامە بە شەو و بە ڕۆژ شەوی ڕابردوش بە هەمان شێوە کەسوکارەکان و هاوڵاتیان بە دوای ئەم منداڵەوە بوون کە بە هیوای ئەوەی کە بیدۆزنەوە و سۆراغێکی دڵخۆشکەر بۆ کەسوکارەکانیان.